ڕێکخراوی قوتابیانی کوردستان بڕیارەکەی وەزارەتی خوێندنی باڵا بە سەپاندنی خوێندنی ئۆنلاین بە نادروست ناودەبات و داوای کردنەوەی ناوەندەکانی خوێندنیش دەکات. مەکتەبی سکرتارێتی ڕێکخراوی قوتابیانی کوردستان لە ڕاگەیەندراوێکدا کە وێنەیەکی ئاڕاستەی پەیام کراوە، هەڵوێستی خۆیان لە سەر وەگەڕخستنی خوێندنی ئۆنلاین ناسراو بە سەرهێڵ بۆ زانکۆ و پەیمانگاکان ئاشکرا کرد و ڕایگەیاند، لە دۆخێکدا کە ئامادەکاری تەواوەتی سەبارەت بە بەکارهێنانی سیستمەکە نەکراوە، جۆرێک لە شۆک تووشی بەشێک لە قوتابیان و تەنانەت مامۆستایانیش بووە. لە ڕاگەیەندراوەکەی ڕێکخراوی قوتابیانی کوردستاندا ئاماژە بەوە کراوە، دوای ئەوەی ڤایرۆسی کۆرۆنا ڕێگەی بە ئاساییکردنەوەی ژیان نەئەدا، ئێمە لە ڕێکخراوی قوتابیانی کوردستان لە پڕۆژە پێشنیارێکدا کە لە بەرواری 29 ئازاری 2020 بڵاومان کردەوە، خوێندنی ئۆنلاینمان وەک دوایین ڕێگەچارەی قەرەبووکردنەوە بۆ گرفتی دواکەوتنی خوێندن پێشنیار کرد، بەڵام ئەوەی ئێستا بڕیاری لێدراوە بڕیارێکی بەپەلە و نادروست و بێپێشینەیە و ئامادەکاری پێویستی بۆ نەکراوە. ڕێکخراوی قوتابیانی کوردستان داوا لە وەزارەتی خوێندنی باڵا دەکات هاوشێوەی وەزارەتی پەروەردە خوێندنی ئۆنلاینی قۆناغە جیاوازەکانی زانکۆ و پەیمانگاکان بکاتە پاڵپشتیکار واتە نائیلزامی، هاوکات داواش دەکەن بە هەڵسەنگاندنی بارودۆخی تەندروستی و بە لەبەرچاوگرتنی کەمبوونەوەی حاڵەتەکانی تووشبوون بە ڤایرۆسی کۆرۆنا و چاکبوونەوەی زۆرینەی ڕەهای تووشبووان و ئاساییکردنەوەی قۆناغەکانی ژیان، حکومەتی هەرێمی کوردستان بە ڕەچاوکردنی ڕێنمایە تەندروستییەکان و خۆپارێزی، هەنگاو بۆ کردنەوەی ناوەندەکانی خوێندن بە ڕووی قوتابیان و خوێندکاراندا بهاوێت، بە زوویی بڕیار بە کردنەوەی دەرگای ناوەندەکانی خوێندن بدات، ئەمەش لە پێناو پاشەکشەنەکردنی کەرتی خوێندن و ئاستی زانستی قوتابیان و خوێندکاران لە هەرێمی کوردستان. لە کۆتایی ڕاگەیەندراوەکەشیاندا ڕێکخراوی قوتابیانی کوردستان بانگهێشتی تەواوی ڕێکخراوەکانی بواری پەروەردە و ڕێکخراوە قوتابی و خوێندکاریەکان دەکەن بۆ کۆبوونەوە و وەرگرتنی هەڵوێستی هاوبەش و گرتنەبەری ڕێوشوێنی پێویست لە بارەی سەپاندنی خوێندنی ئۆنلاین بە سەر قوتابیانی زانکۆ و پەیمانگاکاندا. وەزارەتی خوێندنی باڵای حکومەتی هەرێم چەند ڕۆژێکە قوتابیانی ئاگادار کردووەتەوە کە کەلوپەلەکانیان لە بەشە ناوخۆیەکان کۆبکەنەوە و لە ماڵەوە و بە خوێندنی ئۆنلاین درێژە بە خوێندن بدەن. ئەمەش ناڕەزایی بەرفراوانی قوتابیانی لێکەوتووەتەوە، بەو پێیەی وەک قوتابیان ئاماژەی بۆ دەکەن بەربەستەکانی بەردەم خوێندنی ئۆنلاین لانەبراوە و پرۆسەیەکی لەو شێوەیە بەبێ ئامادەکاری تەواو سەرکەوتوو نابێت.